بەناوی خوای گەورە و بێهاوتا سڵاوتان لێبێ خۆشەویستانم، خۆشحاڵم ئەم هەینیەش لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی گفتوگۆی دەرەوە یاریگا پێتان شاد دەبینەوە. هەڵبەت کەمێک پێش ئێستا بە ئەنجامدانی کۆتا یاری ئۆڵۆمپیاتی پاریس ئەتوانین بڵێین بۆ تۆپی پێ کۆتایی هات پاش ئەوەی هەڵبژاردەی ئیسپانیا توانی فەڕەنسیەکان لە ناو خاکی فەڕەنسادا ڕووبەڕووی شکستێکی مێژوویی بکاتەوە پاش ئەوەی بە ئەنجامی 5 گۆڵ بەرامبەر بە 3 گۆڵ ئیسپانیا ئەنجامەکەی ما بڵێن لە بەرژەوەندی خۆی یەکلا کردەوە توانی نازناوی پاڵەوانێتیەکە بەرز بکاتەوە. ئەمە بەشێکە بێت لە تەوەری ئەم شەومان. زایدەن بڕیارە سبەینێ هەردوو یانەکەی شاری مانچستەر کە مانچستەر سیتی هەڵگری نازناوی پریمەرلیگ و مانچستەر یونایتد هەڵگری جامی یەکێتی ئینگەڵتەرایە لە جامی قەڵغانی خێری ڕووبەڕوو ببنەوە. ئەوەش دەبێتە تەوەری دووەمی بەرنامەی ئەم شەومان. بە خۆشحاڵیەوە هەریەک لە کاک هیوا سەعید شیکەرەوەی وەرزشی لەگەڵمان دەبێت. کاک هیوا بەخێر بیت. هاوکاریشم بڕیار یەکێکی دیکە دەبێت لەوانەی کە ئەمشەو لە گفتوگۆکەمان بەشدارە بێت. بڕیار گیان تۆش بەخێر بیت. سپاس. مامۆستا هیوا لە هەڵەبجەوە هاتووی، ماندوو نەبیت. زۆر سپاس کاک پێشەنگ. زۆر بەخێر بێی، خۆشحاڵم. زۆر سپاس. کە ئەم ئەڵقەیە لەگەڵمانە بی. بەوە دەست پێکەم بەر لەوەی بچینە سەر قسەکردن لەسەر یاریەکە یاخود کورتکراوەی یاریەکە، ئەوەی کە ئیسپانیا دەبینین لە مفیەکانە ئیسپانیایە، لەسەر ئاستی یانەیە ڕیاڵ مەدرید چامپیۆنز لیگ ئەبات، لەسەر ئاستی هەڵبژاردە با بڵێن گەورەکەیە ئیسپانیا یۆرۆ دەبات و ئەمڕۆش لەسەر ئاستی ئۆڵۆمپی سەرەڕای ئەوەی لە دەرەوەی خاکی خۆی بوو بەڵام توانی فەڕەنسا تووشی شکست بکاتەوە. لەسەر ئاستی ئۆڵۆمپیش ئیسپانیا وەکو کابرا و تێری ئیسپانیایە. جارێ من ئەمەوێ قسە لەسەرەوە بکەین ئەم تۆپی پێی ئیسپانیە لە هەموو فیەکانە تەنانەت لەسەر ئاستی یانەکانیش بۆچی گەیشتووە بەم مەرحەلەیە، چی لە پشت ئەمەوەیە، ئایا یەکێتی تۆپی پێکەیەتی یاخود بەهرەمەندی یاریزانەکانیەتی یاخود بەهێزی یانەکانیەتی کە ئەمانەیان لێ بەرهەماتووە، چ هۆکارێک لە پاڵەوەیەوەی کە ئێمە ئیسپانیا لە هەموو فیەکانە وەکو وتم بە باشترین شێوە بینین لەسەر ئاستی تۆپی پێ. بە ناوی خوای گەورە میهرەبان سوپاس بۆ ئەم میوانداریە. خۆ زۆرێک باس کرد کە ئیسپانیا بۆچی ئەم هەموو نازناوە بەدەست ئێنێت. بەڕاستی هەڵبژاردەی ئیسپانیا تۆپی پێ ئیسپانیا بە شێوازێکی گشتی نەکە تەنها هەڵبژاردەی یەکەم بە ڕێڕەوێکی زۆر ڕاستە ئەڕات. ئێمە یانەکانی ئیسپانیا ئەگەر بێت و سەیر بکەین ئەو شێوازە پلانی کە هەیانە بۆ پاڵەوانێتیەک و یان بۆ نازناوێکی چامپیۆنزلیگ ناین پلانی خۆیان دەستکاری بکەن. ئێمە لە پرێمەرلیگ ئەمە زۆر ئەبینین. ڕاستە زۆرێک لە هەوادارانی تۆپی پێ مشتاقی یاریکردنی پرێمەرلیگن، بەڵام ئەو پلان و ئەو پلانە درێژخایەن و کورتخایەنی کە لە لالیگا و لە تۆپی پێ ئیسپانیا ئەیبینین باشتر و جوانتر ئەبینێ لە پرێمەرلیگ. ئێمە بۆیە ئەوە ئەبینین ئەنجامەکەی لە هەڵبژاردەی ئیسپانیا زۆر باشی دەرئەکەوێت. زۆرێک لە یاریزانەکانی هەڵبژاردەی ئیسپانیا لە ڕیاڵ مەدرید و بەرشلۆنە و ئەتلەتیکۆ مەدریدا ڕۆڵی بەرچاویان هەبوو وەکو بە شێوازێکی سەرەکی یاری ئەکەن. ئەمە وەکو یانەکان. وەکو ئەکادیمیا کە باسی ئەکادیمیای تۆپی پێی ئیسپانی بکەین لە پاش هەڵبژاردە ئیسپانیا ئێمە ئەبینین لە فیئەکانی ژێر 23 ساڵ و 21 ساڵ و 19 ساڵ و شەباب هەڵبژاردەی ئیسپانیا لە هەموو فیئەکانە ئەبینین کە چۆن ئەنجامێکی زۆر زۆر باشیان دەست کەوتووە. زۆرێک لە هەڵبژاردەکان ئێمە بینیومانە یاریزانی سەروو 23 ساڵیان هێناوە بۆ هاوکاری تیپەکەیان. لاگازێتمان بینیوە کە ئێمە چەندین ساڵە لاگازێت لەسەر ئاستی تۆپی پێی فەرەنسا یاریزانێکی زۆر سۆپەر نەبووە، ئێستا بێت هاوکاری کۆتایی هاتووە. بەڵام لە بەرامبەرە ئێمە هەڵبژاردە ئیسپانیا بینی یامال نایەنێت. ڕاستە یامال ئێستا مانوە لەگەڵ بەرشلۆنە لەگەڵ مەبەستم ئەوەیە ئەوەندە یاریزانی هەیە ئەو یاریزانەشی کە شمولی پاڵەوانێتیەکەیەکە لەبەر ئەوەی پلانێکی درێژخایەنیان هەیە بۆ کاسی 2026 و 2030 یاریزانێک و یامال یاریزانێک و ویلیامز نایەنن. ئەمەش ئەوکو باسمان کرد ئەو پلانە کورتخایەن و درێژخایەنی هەڵبژاردەی ئیسپانیایە هەم لە ڕووی ئەکادیمیاوە هەم لە ڕووی بەڵێ بە پلان ئیشەکات بە تەئکید بە پلان ئیشەکات وەکو باسمان کرد یعنی ئەگەر بێت و ئێمە سەرنجیانە ئیسپانیەکان بکەین زۆر بە شێوازێکی بە بەرنامە یاریزان ئەکڕن. 3 ساڵ لەمەوبەر 4 ساڵ لەمەوبەر پێشتر پلان دانراوە ئیمباپی بکڕێت. ڕاستە یعنی ئەم پرۆسە زۆری خایەن، بەڵام ئێمە ئەبینین لە هەندێک خولمان هەیە بە ساڵێک ئەم یانەیە 6-7 یاریزانە یەنێت. بۆ نمونە ئەگەر ئێمە لە بابەتەکە دەرنەچی کاک پێشەنگ یانێکی کو چڵسی. کاتێک کە سەیری کڕینی یاریزانی چڵسی ئەەکەین هەموو زۆرێک لە میدیاکان لە هۆگرانی تۆپی پێ لە وەرزشکارانی سەر شەقام باس لەوەکەن کە چڵسی ئەمساڵ یانە پاڵەوانەکان بەدەست یعنی یان ئەچێتە یانە پاڵەوانەکانی ئەنتوانێ پرێمەلیگ بەدەست بێنێ. بەڵام ئەبینین دوای 10 بۆ 12 هەفتە چڵسی ڕاهێنەرەکەی گۆڕێت زۆرێک لە یاریزانەکان ئەگۆڕێت یاریزانەکان جواب بکات یاریزانێکش کە جوابیەکەی ئەبێت ئەو پارەی کە کڕیوتە عەقدەکەیت هەڵۆشاندوێتەوە پارەی کۆتای وەرزشی بیتێ بەڵام ئێمە ئەبینین وەکو باسمان کرد ئیسپانیەکان ئەگەر بێت و تەنانەت لە ئاستی هەڵبژاردە لە ئاستی یانەش ئەنجامیان نەبێت ئەو سەبر و حەوسەڵەی کە یانە ئیسپانیەکان و هەڵبژاردە ئیسپانیان 2008 دە 12 سەردەمی لوتکە و ئەوجی هەڵبژاردەی ئیسپانیا بوو. بەڵام بینیمان لە شانزەیا ئاستی بەپێی پێویست نەبوو، لە هەژدەیا کە مۆندیالی نەبرد، لە 2022 مۆندیالی نەبرد. بەڵام هەڵبژاردەی ئیسپانیا زۆر نەهات بە شێوازێکی بڵێن بێ بەرنامانە ڕاهێنەر بگۆڕێ ڕاهێنەری فیەکان بگۆڕێ یانەکان پڕکا لە یاریزانی دەرەکی و بیانی. ئەم پلانە کورتخایەن و درێژخایەنە یان ئەتوانین بڵێین ئەو مەدرەسە ئەکادیمیا ئەکادیمیەکانی ئیسپانیا کە ئەتوانین بڵێن یاریزان دروستکەرانەی کە وەکو باسمان کرد ئەو زۆرێک لە یاریزانەکانی هەڵبژاردە ئیسپانیا ئێستا شمولی ئەکردن لەم ئۆڵمپیادا بەشداری بکەن بەڵام تەنانەت ئەگەر بێت ئۆڵمپیادیشان بەدەست نەهێنایە لە کۆمەڵەکەشا سەر نەکەوتنایە یاریزانێکی وەکو یامالیان نەهێنا چونکە یامال یاریزانێکی درێژخایەنە بۆ هەڵبژاردە ئیسپانیا نەهاتن بیکەن بە قوربانی ئۆڵمپیاد یا یاریزانێکی وەکو ویلیامس لەبەر ئەوەی ئەو پلانی کە دایان نابوو بۆ دوو مۆندیالی داهاتوو بەڵێ. بڕێژیان تەواوکاری بۆ قسەکانی مامۆستا هیوا زایدەن ئەوەی کە هەر بەڕاست یعنی هێنانی یاریزانی دەرەکی بۆ خولی تۆپی پێی وڵاتێک ئیسفادە بە چۆنەڵی تۆپی پێ وڵاتە دەگەیەنێ لە ڕووی هەڵبژاردەوە نەک بابەتەکانی کە قەزدەکەم بۆی ڕوونتر بێ ئەوەیە بۆ نوێ یاریزانی وەک مباپێ کاتێ ڕوو لە ڕیاڵ مەدرید دەکات ئەمە دەتوانێت یاریزانە ئیسپانیەکان ئەزموندار کا بۆی کە ئیسیفادەیەکی زیاتر بگەێنن بە هەڵبژاردەکە ئەگەر ئەمە وابێت ینی بەم سیاغی کە من دەڵێم سوود بەخش بێ دەبوو ئێستا تۆپی پێی ئینگڵتەرا تۆپی پێیەکی ئەوەندە گەورە بوایە ینی لە مۆندیال و لە ئۆڵۆمپیات و لە سەرئاستیانەکانیش ڕەنگە شتی گەورە گەورەی بکردایە بەڵام نایبینین ئەوەندەی لە ئیسپانیا دەیبینین ئەگەر تێکەڵکاریەک بکەیت و وەڵامێکم بیتەوە بۆی بچینە سەر خوڵاسەی یاریەکە. بەڵێ سەرەتا بە ناوی خوای گەورە سپاس بۆ تۆ سپاس بۆ کاک هیوا ئەمشەو لەگەڵمان بەشدارە بێت ئەگەر لەسەر بابەتی ئۆڵۆمپیا سەرەتا قسەیە بکەم بەڕاستی مەدالیای ئۆڵۆمپی بە تایبەتی مەدالیای زێڕ بۆ یاریزانی تۆپی پێ مەدالیایەکی گرنگە کە ڕەنگە بینەری ئێمە بە حوکمی یاری یانەکان یان بە حوکمی ئەوەی کە مۆندیال و یۆرۆ گرنگیەکی زۆری پێدراوە لەم چەند ساڵەدا ئۆڵۆمپیاد کەمتر گفتوگۆی لەسەرەکرێ کەمتر بایەخی وێی دەگیرێ بەڵام ئێمە زۆر کات گوێمان لە لێدوانی یاریزانێک دەبێت ئاخ هەڵەکێشێ بۆی کە لە سەردەمێکا دەرفەتی بۆ نەڕەخساوە لەگەڵ ئۆڵۆمپیا وڵاتەکەیدا بەشداری بکات و نازنا مەدالیاکە بباتەوانە یان کاتێک تەمەنی ئەوەی هەبووە لەگەڵ ئۆڵۆمپیەکەدا یاری بکات تیپەکەی بەشدار نەبوو ئێستا بۆ نمونە لە بەڕازیل ئەم ئۆڵۆمپیە نەیتوانی بەشداری کە لەوانەیە چەندین یاریزانی خوار 23 ساڵی بەڕازیل خەونی ئەو بێ لەگەڵ ئۆڵۆمپی بەڕازیلا بەشداری بکات بەڵام نەیتوانیوە لە بەو هۆکارە بۆیە مەدالیای ئۆڵۆمپی مەدالیایەکی گرنگە بۆ یاریزانەکان مێژوویەکی زێڕین دەنووسێتەوانێ بایەخێکی لە ڕادە بەدەری هەیە ئەم وەکو ئەوە وەکو پرسیارەکەت کاک پێشەنگۆی کە باست کرد یاریزانێکی وەکو میپاپێ کاتێ ڕووەکاتە ریال مەدرید بەڵێ یاریزانەکانی ئیسپانیا دەتوانن سوودی لێ وەربگرن ئێمە با میپاپێ بە نمونەیەک وەرنەگرین لەم تەوقیتەدا با بگەڕێنەوە بۆ کریستیانۆ ڕۆناڵدۆ تۆ ئەگەر سەرنج بێ کریستیانۆ ڕۆناڵدۆ ئێستا قدوەیە بۆ یاریزانەکانی ریال مەدرید بەڵام ئایا ئیسپانی بێ یاخود یاریزانی شوێنێکی دیکە بێ ئەمە ئەیگۆڕێت یاریزانە ئیسپانەکان دەتوانن سوود لە ئەزمموونی ژیانی کریستیانۆ وەربگرن یاریزانە ئیسپانەکان دەتوانن چاو لە سیستەمی خۆراکی و سیستەمی خەوتن و سیستەمی ژیانی کریستیانۆ وەربگرن وەکو بابەتی بابەتە وەرزشیەکە کە بەڕاستی کریستیانۆ لە سەردەمێکا یاریزانێک بووە چوونە دەرەوەی زۆر بووە علاقاتی ناشەرعی زۆر بووە لەگەڵ هاوڕێ کچەکانیدا و کۆمەڵێک کێشە مەشاکیلی بۆ دروست بووە و دواتر ئەم یاریزانە لە ڕووی ئیعلامیەوە زەجەی بەردەوام دروست دەکرد لەگەڵ میدیاکانە بینیمانە مایکی لە پەیامنێر گرتووە ڵیداوەتە ناو جۆگە لە ئاوەکەی کە بە تەنیشتیا ڕۆشتووە بەڵام دواتر گۆڕانکاری لە خۆیدا دروست کردووە ئەم یاریزانە بۆیە لە ئیسپانیادا بینیمان مێژوویەکی زۆری نووسیەوانێ و بووە ئەستێرە یەکەمی ڕیاڵ مەدرید بەڵێ ئەو یاریزانانە لە دەرەوە دێنە خولێکەوانێ دەتوانن وڵاتەکە سوودی لێ وەربگرێت و یاریزانەکانی وڵاتەکە سوودی لێ وەربگرێت بەڵام کاتێ تۆ سەیری ئیسپانیا ئەکەیت. ئیسپانیەکان ئێستا وەکو کاک هیوا باسی کرد بە ڕێڕەوێکی زۆر ڕاستا دەڕۆن، بە تایبەتی ئیسپانیای دوای دووەزارەکان، لە دوای 2004 لویس ئاراگۆنێس، یانی ئیدی تۆپی پێ لەم وڵاتەیە بۆتە مۆرکێکی تایبەتی خۆی و کولتوورێکی جوانی وەرگرتووە، ستایلێکی تایبەتیان هەیە کە دەتوانن لەسەر ئەم ستایلە یاریزان پێ بگەیەنن، ڕاستە پاشەکشێ دەکەن، تۆپی پێکەیان بەرەو خراپی دەچێت، پاڵەوانێتیەکان ئەنجامیان نابێت، بەڵام لەبەرئەوەی ئەکادیمیەکانیان بەردەوام زیندووە، بەردەوام جەخت لەوە دەکەنەوە یاریزان پێبگەیەنن، بەردەوام لەسەر ستایلە کار دەکەن، نەک هەر ئەمە، هەرەم ئۆڵۆمپیە مانگی ڕابردوو لە ئاستی لاوانەکە لە یۆرۆی خوار 19 ساڵانیش بوونەتە پاڵەوان. یانی تۆ سەیری کە لە ئاستی پێگەشتوان، لە ئاست ئۆڵۆمپی، لە ئاست یۆرۆی خوار 19 ساڵان بوونەتە پاڵەوان، ئەمە دوای شکستە قورسەکانی مۆندیالی 18 و 2022 کەواتە ئەم تیپانە دروست بوونەتەوانە. یانی باشترین یاریزان هینی یۆرۆی خوار 19 ساڵان یاریزانێکی ڕیاڵ مەدریدە بە ناوی براڤۆ، دەیبینی لەم یۆرۆیەدا کوبارسی بەرگریکارێکی بەرشۆنە سەرکردایەتی هێڵی بەرگری کردووە لە هێڵی ناوەند فێرمین لوپێز یاریزانێکی بەرشۆنەیە سەرکردایەتی ئۆڵۆمپیەکەی کردووە بۆیە ئیسپانیا لەسەر ڕێڕەوێکی زۆر ڕاست دەڕوات ئۆڵۆمپیەکەی زۆر باش زۆر بە باشی یاری کرد ئەمە لە هەمان کاتە ینی فەڕەنساش بینیمان تیپێکی باش بوو تۆ سەرنج بکە تی پێشەنگ لە game یەکەما سێوێک لە یاریگا تۆ دەرەوە game ی دووەم بە بە تەواوەتی فەڕەنسا باڵا دەست زۆر باش. یعنی دەرفەتی گۆڵی زۆر بۆ یاریەکەشی گەڕاندوێتەوە. ئەچینە قسەکردن لەسەر یاریەکە بە تایبەت یاری کۆتایی یەکێ لە کۆمێنتەکان ئەڵێ هۆکاری دۆڕانی فەڕەنسا ڕیاڵ مەدرید بوو کە کاک داود ئەحمەدە. من ئەگەر ئەم کۆمێنتە ڕوون کەمەوە دیارە مەبەستەکەی لەوەیە کە ڕیاڵ مەدرید ڕێگەی نەداوە کلیان مپاپێ بۆ فەڕەنسا لە ئۆڵۆمپیاد بەشداری بکات ئەمە ئەتوانین بڵێین بەشێکی حەقی یانەکەشە بە تایبەت کە ئەم یاریزانە یۆرۆش بەشداری کردووە و کەی ئامادەکارەکانی لەگەڵ ڕیاڵ دەست پێک ئەگەر بەشدار بووە لە ئۆڵۆمپیاتیش دەبوو پشووی وەرگرتایە. قسەکەم لەسەر ئەوەیە کاک تۆ باسی ئەوەت کرد ببەخشن باسی ئەوەت کرد ئیسپانیاش یاریزانی وەک یامالی هەبووە بانی نەکردووە ئێستا ئەمە موبەڕیرە بۆ فەڕەنسیەکان مادەم مپاپێ بەشدار نەبووە سەرەڕای ئەوەی لە ناو خاکی خۆی با بڵێین ئۆڵۆمپیاد بەڕێوە چووە نەتوانێت نازناوەکە بەرێت ئایا هۆکارەکە بەڕاست بەشداری نەکردنی مپاپێ یاخود نەخێر فەڕەنسا لەو ئاستەدا نەبووە کە ئیسپانیا تێپەڕێت. باسمان کرد سەرەتا پێش ئەوەی پرسیاری ئەو بەڕێزە باسی ئەومان کرد کە ئیسپانیا یاریزانی هەبوو شمولی بکات نەک بچێت سەر و 23 یاریزانی 23 ساڵ بهێنێت بوونی ئێمباپێش ئێستا لەم کاتە بەو پرۆسە درێژخایەن و ماندوو کەر و مانی تاقت پرۆخێنەرە کاک بڕیار تێپەڕی کە پرۆسێکی درێژ بوو هاندەران زۆرێک لە هاندەرانی ڕیاڵ مەدرید لە سەرتاسەری جیهان و لە ئیسپانیاشە باسیان لەوە کرد ئیمباپێ پێویست ناکە بهێنرێت ئەوەندە یعنی هاتنەکەی زۆری خایاند ئێستا لەم کاتە ئەم پاڵەوانێتی ئێمە لە پاڵەوانێتی ئۆڵۆمپیاد کەم ناکەینەوە بەڵام یۆرۆ لەم ماوەیە تەواو بووە گەورەترە لە ئۆڵۆمپیاد گەورەترە لە ئۆڵۆمپیاد ئۆڵۆمپیاد بیر لەوە کرایەوە کە تۆپی پێ لە ئۆڵۆمپیاتا لا ببرێ لەبەر ئەوەی تۆپی پێ زۆرترین هاندەری لە سەرتاسەری جیهانە ئۆڵۆمپیاد فرسەتێکە بۆ یاریەکانیکە یاریە تاکیەکان. بۆ یاریە تاکیەکان و یاریەکانی هەتا یاری جەماعیەکانیش بۆ نمونە باسکە و بالە ئەمانە یاری جەماعیشن لەبەرەوە تۆپی ئەم ژمارە دانرا 23 ساڵ زائد سێ یاریزانی سەر و ئازاد بڵێن لەبەرەوە نەهاتنی ئێمباپێی فەرەنسا مەشهورە بەوەی کە پێش ئەوی پاڵانتی یۆرۆ دەست پێ بکە هەمومان باسمان لەو کرد فەرەنسا سێ تەشکیلەیە کاک بڕێ لەم ستۆدیۆ بەڕێزتانە بوو باسمان لەو کرد ئێستا نەبوونی ئێمباپێ نەهاتنی ئێمباپێ کارێک بکات کە هەموو ڕەخنەکان ئاراسی ڕیاڵ مەدرید بکرێت من پێم وایە ڕەخنەیەکی نادروستە. بێجگە لەوە کاک هیوا یانی ئەگەر سەرنج بەین هەر لە یۆرۆدا میپاپێ ئاستێکی پێویستی نەبووە پێویستی نەبوو ئێستا خۆی لە ژێر فشاریەوەیە بۆ فەرەنسا باش نەبووە تۆ بیت لەناو ئۆڵۆمپیشە کورسیەک کە تایبەتە بە یاریزانێکی لاو لە یاریزانە لاوەکەی وەربگری بیدەی بە میپاپێ لە کاتێکا ریال مەدرید ناڕازیە میپاپێ لە یۆرۆدا بەشداری کردووە یاریزانێک عین بەڕاستی مۆندیالیشی بردووەتەوانەیە بۆیە بە هەموو پیۆرێک من پێم وایە میپاپێ گەر بەشداریش نەکردووە شتێکی ئاساییە. زۆر باشە کەواتە خاڵی لاوازی فەڕەنسا بە تایبەت کە تێری هێنری سەرپەرشتی ئەم تیمەیە کرد دەتوانین بڵێین تێری هێنری ئەزموونێکی دروست کردووە لە کاری ڕاهێنەرایەتیدا چی بوو کە نەیانتوانی سوود لە یاریگا و هاندەران وەربگرن و شکستیان هێنا؟ بەهێزی ئیسپانیا یاخود فەڕەنسا؟ زۆر زۆر باسی هێزی ئیسپانیامان کرد بەڕاستی کە شایستەی پاڵەوانێتیەکانن ئیسپانیا ئەگەر ئەم پاڵەوانێتیشی بەدەست نەهێنا یۆرۆشی بەدەست نەهێنایە ئیسپانیا ئێستا داهاتوویەکی گەش چاوەڕێ ئەکات. ئەوش بە بوونی یاریزانێکی زۆر لە هەموو هێڵەکانە، بە بوونی خولێکی زۆر زۆر بەهێز، بە بوونی ئەکادیمیای زۆر جوان و بەهێز، بە بوونی ڕاهێنەر، کاتێک کە ئیسپانیا ڕاهێنەرێک ئەگۆڕێ ڕاهێنەرێکی بەدیل دێنێت ئەیکاتە پاڵەوانی یۆرۆ کە ئەم ڕاهێنەرە مەعروف و ناسراو نییە. لەبەرەوە فەرەنسا من پێم وابێت گرفتی فەردی گۆڵپارێز عنی زۆر زۆر هەڵەی کوشندەی کرد ئەمشەو. فەرەنسا ئەتوانی گۆڵپارێزێکی باش بێنێ لەو یاریزانی کە لە لاگازێتی نابوو ئۆلیسێ بەسە حڕەکە بوو ئەو یاریزانی کە ئەو یاریزانی کە سەر 23 ساڵن کە زۆرێک گۆڵچی بووە گۆڵچی بووە ئێمە زۆرێک پێمان وایە زۆرێک لە هەڵبژاردەکان پێیان وایە کە ئەو سیاریزان نەهێنرێت ئەم بتوڵە بکرێتە قوربانی بۆ هەڵبژاردە گەورەکە بتوانرێت ئەو سیاریزانە سیاریزانی لاو بێنێت کۆمەڵە لە هەڵبژاردەکانش پلانی کیانێ ئەڵێن نەخێر ئەم سیاریزانە ئەبنە فرسەتێک پاڵپشتیکەری بۆ یاریزانە لاوەکان چونکە یاریزانە لاوەکان ئەزمونیان نییە ئەمان ئەبنە هاوکارێک بۆیان ئەمە بینیمان هەڵبژاردی عێراق یەکەم یاری ئەیمەن حوسین ینی ڕۆڵێکی باشی بینی ئەگەر ئەیمەن حوسێن لەوانەیە یەکەم یاری نەبردەوە سێ خاڵی بەدەست نەئێنا ئەمە ئەمە وەکو هاوکاری ئەزمونی یاریزانێکی سەر لەگەڵ لاوەکانە لە بەرامبەرش ئەیمەن حوسێن کارتی یاریزانێکی ژێر 23 ساڵی سووتاند یعنی ئەتوانین بڵێن ئیجابیات و سلبیاتی خۆشی هەیە لە بەرامبەر ئەگەر بگەڕێنەوە بۆ سەر فەرەنسا من پێم وایە فەرەنسا وەکو باسمان کرد یعنی زۆرێک لە یاریزانە کۆچەرەکانی ئەفریقا لە فەرەنسا خولی فەرەنسایان داگیر کردووە فەرەنسا ئێستا 60 تا بۆ 60 بۆ 70 یاریزانی تەجنیسی نەک تەجنیس 60 بۆ 70 یاریزانی لێهاتوو هەیە بۆ هەڵبژاردەی فەرەنسا بتوان یاری بکەن. ئێستا فەرەنسا وای لێ هاتبێ کە یاریزانێک و ئیمباپی نەتوانێت بانگێش بکرێتەوە ببێتە لۆمێک لەسەر ریال مەدرید یان ببێتە لۆمێک لەسەر ئیمباپیان ببێتە لۆمێک لەسەر هێنری بەڕاستی ئەمە ئەمە ئەستەمە بۆ هەڵبژاردەی فەرەنسا وەکو کاک بڕیار باسی کرد ئیمباپی ئەونەی بۆندەکە قورس کەوت لەسەر ئیمباپی و لەسەر ریال مەدرید دوای هات ئیمباپی لە یۆرۆ ئەو ئەو ڕۆڵەی نەبوو یعنی بۆندەکە ئەوەی خایاند و ئەوەنە میدیاکان بێگومان ئەوەی کە بڕیار وتی فشارەکان زیاترە بوو ئەگەر مەپاپێ لە پێکهاتەکە بوایەوە نەیتوانیا ئاستێکی باش و ڕازی لە پێشش بکا ئەو کات هاوشێوەی یۆرۆ. زۆر باشە بڕیار جان ئەگەر قسەی کرد نەمابێ لەسەر ئەم تەوەرە. وەڵا من وەکو ئیسپانیا ئەوەی کە لە یاریەکەدا بینیم بەڕاستی ڕاستە سێ گۆڵی لەسەر تۆمار کرایەوانێک کە ئەمە بەڕاستی خاڵی لاوازە لەبەرەوەی کە بینیمان پاشەکشە بە ئیسپانیاوە دیار بوو لە تایمی دووەمدا ئەمە ئیسپانیا ماوا نەبینیوانی ئیسپانیا کاتێک گۆڵیش تۆمار دەکات بە زەحمەت پاشەکشێ بکات بەڵام ڕۆڵی گۆڵچی ئیسپانیا بەڕاستی لەم ئۆڵۆمپیا ڕۆڵێکی گەورە و بەتایبەتی لەم یاریی کۆتاییدا کە لە چەند دەرفەتێکی حەقیقیە ڕێگر بوو لەوەی فەرەنسا زووتر ئەنجامەکە یەکسان بکاتەوانێ و فەرەنسا پێش بکەوێت بۆیە ئیسپانیا لەسەر ئاستی ئۆڵۆمپی بە شایستەیی بووە پاڵەوان، گۆڵچەکەیان ڕۆڵ یەکلاییکەرەوەی هەبوو لە یاری کۆتاییدا و بە کۆی گشتی دەبینیت پێکهاتەیەکەی پێکهاتەیەکی زۆر باشە کە بۆ داهاتوو دەتوانن سوودی زۆر باشی لێ وەربگرن. زۆر باشە چینە سەر تەوەری دووەممان دێربی مانچستەر کە بڕیارە لە یاری جامی قەڵغانی خێریە هەردوو یانەی مانچستەر یونایتد و مانچستەر ستی ڕووبەڕوو ببنەوە. مێژووی ئەم دوویانەی پێمان دەڵێ پێکهاتەکانیان هەرچەند جیاواز بن، پێشبینی کردن بۆی کە کێ دەبێتە براوە قورس بێت. لەبەرئەوەی بە درێژایی مێژوو ئەم دوویانەیە کە لە یەک شاری وڵاتێکان و دوو فیئەی ئەتوانم بڵێم دەوڵەمەند و هەژارەکانن وای کردووە ڕکابەرێکی سەخت هاوشێوەی ڕیاڵ مەدرید و بەرشەلۆنە لە ئیسپانیا لەو شارەشدا ڕوو بدات لە خولی ئینگلیزیدا ڕوو بدات. قسەکە لەسەرەوەیە سبەی کام یانە دەتوانێت ئامادەتر بێ بۆ ئەنجامدانی یەکەم یاری ئەتوانین بڵێین فەرمی وەرز کە یاریەکە با بڵێین قەڵغانێکی لەسەر. کاک پێشەنگ ئەگەر ئێمە نەگەڕێینەوە بۆ ڕابردووکی دوور بۆ ئەم سێ ئەم دە ساڵی ڕابردوو مان سیتی بەهێزتر دەرکەوتووە مان سیتی یانە پاڵەوانەکانی بەدەستهێناوە مان سیتی ڕاهێنەری نەگۆڕیوە مان سیتی یاریزانی شەبابی زۆر باشتری هەیە زۆر باس لەوە کرێ مان سیتی یاریزانی سۆپەر ئەکڕێت بەڵام فۆدین تا ئەم چەند ساڵەی ئەخیر تۆپهێنەرەوە بووە دۆکۆ یاریزانێکی نەناسراو بووە ڕاستە لە هەڵبژاردەی بەلجیکا توانێتی بەڵام ئەوەی کە ناساندی زیاتر گواردیۆلا بوو لەبەرو مان سیتی دامەزراوترە وەکو باسمان کرد تۆکمەترە پلان و زەختی مان سیتی زیاترە تا مان یونایتد ئەو مان یونایتدە ساڵانێکە لەسەر دەستی فێرگۆسنە ئەیتوانی یانە پاڵەوانەکان بەدەست بێنێت لە کۆتا 50 چرکەیە دوو گۆڵی لە بایرن میونشن تۆمارە کرد ئێستا وای لاتۆ سەر ناکەوێت بۆ. یانە پاڵەوانەکان. ئێستا وای لێهاتووە هەر یاریزانێکی سۆپەر ئەکرێت ئەو یاریزانە یا تووشی پێکانە بێت یان دواتر بە زەرەرێک ئەیفرۆشێتەوە بە یانەیەکی خراپتر و ئاستێکی نزمتر. زۆر باسمان کردو لە کەناڵەکان و لە بەرنامەکانی کا کە دوای فێرگۆسن بەڕاستی گەورترین کارەسات بەسەر مان یونایتددا بەڵێ هاتووە. ینی خاڵی گەڕانەوەشی نییە ئەوەی کە تۆ دەڵێیت بە بە ئامادەکاری بۆ نمونە تین هاگ لە دوو وەرزی ڕابردووە ناکرێ ئەم وەرزە ناو بنین وەرزی گەڕانەوە ئەوەی کە تۆ بینیوتە لەو ڕایەنەرە بە تایبەت بیریشمان نەچێ جامی یەکێتی ئینگڵتەرای لەسەر دەستی مانچستەر سیتی بەدەستهێناوە بۆیە چۆنەڵی کۆتا یاری فەرمی نێوانیان کاتێک بە سەرکەوتنی یونایتد کۆتایی هاتبێ ڕەنگە گرفت بۆم یارێش دروست بکا بۆ مانچستەر سیتی بە تایبەت هەڵە نەبم چوار یاریزانێکی سیتی لە پشۆکان نەگەڕاونەتەوە یەکێ لەوانە فۆدینە سبەینێ چی ڕوو دەدات؟ من من دەمەوێت بە زمانی حاڵ پێم بڵێ بە فەترەی ئامادەکاری و بە ئەنجامدانی یەکەم یاری فەرمی ئەم دوویانەیە ئەوەی کە تۆ وتت سیتی ئامادەترە بێت بۆ بردنەوە نزیکترە بێت لە باسێکی ڕابردووکی کورتمان کرد لەگەڵ ڕابردووکی دوورە باسی ڕابردوو دوورەکە مان یونایتد ئامادەتر بوو بەڵام باسی 10 ساڵی ڕابردوومان کرد کە سیتی ئامادەتر بووە کەواتە با باسی ئێستا باسی سبەینێ بکەین ئێمە ئەم ئەوەی کە ئامادەتر بووە لەم هاوینەیا توانیبێتی ئیسفادە لە تەمارینەکانی کردبێت، توانیبێتی زیاتر تیپەکەی ڕێک بخاتەوە، کەمترین پێکانی هەبێت، ئینسجامی زیاتر دروست بووبێت، هاندەر پشتگیری بکات، میدیاکان پشتگیری بکەن. من پێم وابێ ئەو پشتگیریەی کە ئێستا لە گواردیۆلا ئەکرێت لە ئینگلتەرا لە تێن هاغ ناکرێت. زۆرێک لە هاندەرەکان باسیان لەوە کردبوو کە ئەدۆڕێین و ئەبێت تێن هاخ خواحافزی بکات هەتا جێگرەوەشیان دانابوو ڤان نیستەڕۆی ئەمە وەکو میدیا وەک باسی شەقامی وەرزشی ئینگلتەرا باس دەکەین کە ڤان نیستەڕۆی ئەبێ بێتە جێگرەوەی تێن هاغیش باسی لەوە کرد کە من ئەم یاری ئەبەمەوە یانی بە لێهاتووی ژارێکە بینەوە نەک بۆ بڵێم بە شێوازێکی زۆر ئەستەم یاریەکە بینەوە بە توانای مان یونایتد زۆر باشە بەڵام ئەوەی کە ئامادەکاریەکانی مان یونایتدمان بینی بێت بەپێی پێویست نەبوو چونکە ئامادەکاری کاک پێشەنگ زۆر دەوری هەیە بۆ ئەوەی کە تۆ بتوانیت لە وەرزێکی دوور و درێژە بەرنامە ڕێژێ بکەی بۆ 38 هەفتەی پرێمەلیگ دروست بۆ 15 16 هەفتەی یانە پاڵەوانەکان بۆ دە 12 هەفتەی کاسی ئیتیحاد ئەوەی من تیپێک ئامادەتر و کامڵتر ببینم مانسیتیە بۆ وەرزی داهاتوو ئەو وەرزی کە هەفتەی داهاتوو دەست پێکات زۆر باش بە نسبەت یاری سبەینێشەوە ئێمە زۆر جار بینیومانە ئەو کاسی سۆپەرانی کە پێش خولەکە دەست پێکات هەمیشە قەڵغانی ئینگلیز بەهێزتر دەرکەوتووە لە سۆپەری پرتوگالی لە سۆپەری هەتا ئیسپانی لە سۆپەری لەبەرەوەی یانە بەهێزەکان هەمیشە پاڵەوانی دەوری و پاڵەوانی بەڵێ ڕوبەڕوویەکەمنەوە ئەمە کارێکی کردووە کە ئەو یاریە بەهێزتر دەرکەوێت وەکو باسیش کرد مان یونایتد پێشتر کاسی قەڵغانی برد بەڵام ئەوەی کە بینیمان لە داهاتووە مان یونایتدێکی لاواز و شکست خواردومان بینی کەواتە تا ڕادێکی زۆر سوورە لەسەرەوەی سبەی سیتی باتەوە بە ئەوە سیتی ئامادەترە کاک پێشەنگ نەک بڵێم ئەی باتە وەکو پێشبینی پێشبینی ناکەم. خوێندنەوە. خوێندنەوە بەڵێ. یەک حاڵەت هەیە یاری نێوان ستی مان یونایتد دەمیشە دوو ئاڕاستەی هەبوو یانە دوو ئاڕاستەکە پێچەوانە بوو زۆر جار ئێمە سەرەتای وەرز بینیمانە وامان هەست کردو یونایتد گۆڕانکاری کردو یاریزان هێنا بەڵام بە ئەنجامێکی قورس بە ستی دۆڕاوە لە کۆتایی وەرزەکە یونایتد خراپ وەکو وەرزی ڕابردوو یونایتد زۆر خراپ بووە و ستی نازناوی پرێمەلیگ یەکلایی کردووەتەوە شتانە سێکە لە جامی یەکێتی ئینگلتەرا مانچستەر یونایتد یاریەکەی بردووەتەوە لە حاڵەتێکا سەرەڕمی نەبوو مانچستەر یونایتد یعنی برۆنۆ فێرناندز لە سەرەڕم یاری کردووە هۆیولاند پێکانی هەبووە بۆیە وەکو ئەنجامی یاریەکە وەکو پێشبینی کردن بە هەردوو بارەکەدا ئێمە لە سەردەمی تینهاگا لەگەڵ گواردیۆلا بینیمانە ئەوەی دەمێنێتەوە جامی قەڵغانە خێرەکە بەڕاستی من لە چەند ساڵی ڕابردەکە سێرم کردووە وەکو یاریەکی نیمچە فەڕمی زیاترەی بینم. یانی لە نێوان ئامادەکاریەکان و یاری دەستپێکی وەرزایە و وەکو بەڕێزیش ئاماژە پێکرد چەند یاریزانێک نەگەڕاونەتەوە یانی چەند یاریزانێک کە لە لە سەرقاڵی پشوو بوون یاخود پشووەکەیان بە پێی گرێبەستەکەیان جارێکە کۆتایی نەهاتووە نەگەڕاونەتەوە. هەندێک یاریزان گەڕاوەتەوە بۆ نوێ وەکو دیبرۆین سێ ڕۆژە گەڕاوەتەوە یانی بە دڵنیایی پێ دەڵێم یانی توانای جەستەیی بۆ جۆرە نییە و لەگەڵ تیپەکەدا بە چەند مەشقێکی نەکردووە و ڕیتمی یاریکردنی وەرگرتبێتەوانێ و وە ڕاستەوخۆ یاریکردنیشی مەترسی پێکانی لەسەرە لەبەرەی جومگەکان و ماسولکەکانی ڕێگەی پێنان یارێکی جدی و ڕیتمێکی خێرا یاری بکات. بۆیە من لەم یاریەدا زیاتری ژانی بینیمانە لە چەند ساڵی ڕابردووش هەردوو تیپەکە زۆر و جدیاتیان پێوە دیار نیە یان یان بە دڵنیایەوە تۆ سبەی پێکاتەکە بینی پێکاتی سەرەکی نییە ینی کۆمەڵی یاریزانی لاوە بینی کۆمەڵی یاریزانە بینیت کە یەکەم جار یاری کەن ئەمە لە کاتێک ینی مانچستەر یونایتد دووبارە بە کۆمەڵە پێکانی هەیە لوک شاو پێکانی هەیە هۆیلاند دووبارە پێکانی کە پێچێت زیرکزی کە هێرشبەرێکی نوێ لینی یۆرۆ وەکو بەڕێزە دەڵێ بەرگریکارێکی نوێ کە پێمان خۆش بوو بەڕاستی پێکانی نەبێ ببینی بزانم یاریزانەکە نزیکەی 70 ملیۆنی پێدراوە لە ململانێکی قورسا لە ریال مەدرید ڕفێنراوە. ئایا هی ئەوەیە 70 ملیۆنی پێ بدرێ مانچستەر یونایتد لەبەرەوەی لە چەند وەرزی ڕابردوودا بینیمانە 70 دراوە بە ماسۆن ماونت 100 دراوە بە ئەنتۆنی و بەڵام ئەوە نەبوون یانی کە جێدەستیان دیار بێت. وەرزی ڕابردوو ئەنتۆنی نە ئەسیستێ نە گۆڵێک نە بتوانێت یارییەک بەلایەکدا بخات. ماسۆمان زۆربەی کات پێکانێ بووە، بۆیە دووبارە بە کۆمەڵێک گرفتەوانێ مانچستەر یونایتد دەچێتە نێو جامی قەڵغانی خێری کە بەڕاستی ڕەنگە وەکو دووە سەرەتا وتم وەکو یاریکی نیمچە فەڕمی وابێ، بەڵام یاریکی گرنگە لەبەرەوەی بۆ بەرامبەرەکەی ستیە، بەرامبەرەکەی ڕکابەرەکەیەتی، ئەو ڕکابەرەیەتی کە لە نێو شاری مانچستەرا هێدی هێدی هاندەری لێیە با لەبەرەوەی هاوشاریشن. هاوشارن، یانی تۆ گەر سەرنج بێ لە ساڵی لە دوای ساڵی 2010ەوە یانەی مانچستەر ستی کە دروست بووە دوو جیل هاندەری بۆ خۆی بردووە لەبەرەوەی ئەم یانەیە بە بەهێزی دروست بوو و چەند جارێک نازناوی پرێمەرلیگی بردوێتەوانەیە لە دێربیەکانە تا ڕادەیەک باڵادەست بووە. گەنجێکی نێو شاری مانچستەر 15 ساڵە 16 ساڵە و تازە پێ ئەگات و سێری یاریەکات ڕاستەخۆ دڵی بۆ شێوازی یاریکردنی مانچستەر ستی بردنەوەکانی مانچستەر ستی دەچێت. بۆیە یاین لە ڕووی هاندەری وەرزشی لە نێو شارەکەدا مانچستەر ستی نزیکە لەوەی مەعادەلەکە لەگەڵ مانچستەر یونایتد یەکسان بکاتەوە. لە کاتێکا گلەییەوە لە مانچستەر ستیە بوو دەیوت یاریگای ئیتیحاد پڕ نابێتەوە بۆتان. یاین لە هەرەکانە بۆشایی پێوە دیار بوو. بۆیە ململانێکە لەوە گەورەترە کە تەنها جامێکی قەڵغانی خێری بێ. مانچستەر یونایتد وەکو ڕکابەرێک سێری ئەم یاریە دەکات، ئەگەر یاریەکی فەڕمیش بێت حتمما دەیەوێت بردنەوە بەسەر ستیا بەدەست بێنێت. پێش تۆ کاک هیوا پێشت کەوتم وتم پێشبینیکردن بۆ ڕووبەڕووبوونەوەی ئەم دوو یانەیە قورسە، لەبەرئەوەی جگە لەو ئەگەر ئێمە بین وەکو بەراوردی پێکهاتە ڕاستە قسەکەی جەنابت تەواو ئەتوانین بڵێین سیتی ئامادەترە بۆ ڕایەنەرێکە چەند ساڵێکە لەگەڵیایەتی یاریزانەکانی هیچ کات ناتوانین هالاند بشوبهێنین بە کەلێنیشی تیا دروست نەوە لە ستی یعنی یاریزانێ نەڕۆشتووە کە ناتوانین بڵێین دیبرۆین باشتر نییە لە برۆنۆ فێرناندێز هیچ کات ناڵێین هەتا هێڵەکانی دواش و بە گۆڵچیشەوە کە ئۆنانا زوو زوو فەلە دەکا و تۆپ ئەدا بەدەستەوە. بەڵام قسەکە ڕێک لەسەر ئەوەیە ئەوەی کە من مەبەستمە یاری ئەم دوو یانەیە یاری ئەتوانین بڵێین مێژوو دروست ئەکات. یعنی هەموو ڕووبەڕووبوونەوەیەک لە دوای خۆی چۆن ئەڵێ ئەبێ بە ئینجازێ بۆ بۆ یەکێ لەم یانانە کە براوە بن تێیدا و چۆن ئەڵێ جۆر وەکو جۆرێ لە شانازی دەوترێتەوە لەلایەن هاندەرەوە بێ ڕەنگە لەلایەن کارگێڕیەوە بێ لە لێدوانی یاریزانەکانا بێ کە من تێبینیم کردووە دەرکەوتووە ئەمە جگە لەوەی فشارێکی دیکەش هەیە لەسەر تینهاگ ئەگەر نەتوانێت نەتوانێت بە شێوەیەکی باش دەرکەوێ یا لانی کەم براوە نەبێت دیسانەوە فشاری دوورخرانەوەی لە سەرەتای وەرزەوە بکەوێت بکەوێتەوە سەر بۆیە ڕەنگە ئەوەی کە بڕیار دەڵێ یاریەکە زۆر زۆر بە جدی وەرنەگیرێ بەڵام ئەگەر ئەمە بۆ مانچستەر ستی دروست بێ زۆر بە جدی وەری نەگرێ لەبەرەوەی تێر نازناو بووە بە تایبەت لە دە ساڵی ڕابردوودا کە جەنابیشت ئاماژەت پێکرد بەڵام بۆ مانچستەر یونایتد هەمیشە گرنگە بۆ وەکو وتم بە فەترەیەکی ئینتیقالیە تێپەڕیوە ڕایەنەرێکی ئەوە نیە ئەڵێ لەسەر پەتەکەیە چاوەڕوانی زیاتری لێکرێ لەلایەن ئیدارەکەوە لەلایەن یانەکەوە بۆیە فشارێکی گەورەتر و زۆرتر لەسەر مانچستەر یونایتدە ئەم فشار و چۆن ئەڵێی چاولێبوونە لە مانچستەر یونایتد کەی کۆتایی دێت ئەو کاتێک کە مانچستەر بتوانێت بە ئەنجامێکی باشەوە بێتە دەرەوە لەم لەم یاریە ئەگەر ئەوەی نەکرد وەکو وتم هەر لە ئێستاوە ڕەنگە بیری بەرپرسانی ئەم یانە بەلایەوەدا بڕوا بژاردەی بژاردەی جێگرەوەی یەک خاڵی تر هەبوو کاک پێشەنگ من لە چەند ڕۆژی ڕابردوودا لە. تۆڕی کۆمەڵاتی تویتەرەوەی کە دەگوترێ ئێستا یەکس بەشێ لە هاندەرانی مان یونایتد پێیان خۆشە شکست بێنن لەم یاریدا وەنەی کە من سەرنجیانم خوێندێتەوە دەڵێ بۆ ئەوەی کە کارگێڕی یانەکە لە گواستنەوەی دیلێخت و مەزراویات دەستوبردێکی زیاتر بکەن. چونکە ئەوان پێیان وایە لە هێڵی بەرگری نەقسیان هەیە لە بۆ پێی کە نزیکە بێتەوە لە سجنکردن لە ئەڵمانیا. ماگوایەر تووشی پێکان بووە و ئاستی جێگیر نییە لینیۆریان کڕیوە دوو بۆ سێ مانگ دوورەکەوێتوانێ لیندلۆف پێکانی هەیە. ئەمە زۆرێک جۆرێکە لە بەدبەختی. ینی من وایە بینم یانی تێنهاگ جگە لەوەی کە ڕاهێنەرێکی دیکتاتۆر دەرەکەوێت بەڵام لەگەڵ ئەوەشدا بەڵێ بێبەختە. بێبەختە لەوەی کە زۆرێ لە یاریزانانەی دەیکڕێت ڕاستەوخۆ تووشی پێکان ئەبن یاخود یاریزانانە لە نیوەی وەرزەکە دووچاری پێکانێکی وەها بن ناگەڕێنەوە سەر ئاستی ڕاستەقینەی زۆر باشە ئەگەر ئەگەر قسە لەسەر ئەوە کەین کاکی وا مانچستەر یونایتد کە ئێستا وەکوتم بەو دۆخەیا تێپەڕێک کە بگەڕێتەوە سەر ئەوەی کە یانەکە دەیەوێ یا سەرۆکایەتی یانەکە دەیەوێ بەڵێ سانچۆ گەڕاوەتەوە. پێکهاتەی ئەم یانەیە جەنابت چۆن دەیبینی و پێویستی بە چ گۆڕانکارییەکە بە تایبەت کە ئێمە ئێستا لە نێو بازاڕی مێرکاتۆین و تا کۆتایی ئەم مانگە ئەم یانەیە دەرگای لەبەردەم کراوە دەبێت ئەوەی کە بڕیار دەڵێ مەزراوی و دیلیخت چارەسەری گرفتی بەرگری یاخود هێڵەکانی دیکەی مانچستەر یونایتد دەکەن بە دیاریکراوی ئەگەر جەنابت پێم بڵێ مانچستەر یونایتد پێویستی بە چییە بێ بۆی کە یانەیەکی گەورە لە ئینگڵتەرا دەرکەوێت کە ئێستا بە شێوە لە شێوەکان لە گەورەکان پاشەکشەی کردووە بۆ بەشداریکردن لە یۆرۆپالیگ قەت بەراورد ناکرێت بۆی کە تۆ لە چامپیۆنزلیگ بی و بەشداریکردنیشی لە یۆرۆپالیگ بە هۆی بردنەوەی جامی یەکێتی ئینگڵتەراوە بۆ جین بە پێگەکەی نەیەتوانی بەشدار کا لە پریمەر. کاک پێشەنگ گرفتی مان یونایتد لەم چەند ساڵەی کۆتاییە ئەوە نەبوو چ یاریزانێک بۆ چ هێڵێک بکڕێت. ئەو دەستکراوەی کە مان یونایتد هەبوو هەیبووە، یانی مان سیتی و لیڤەرپوڵیش هەمان دەستکراوەیان هەبووە. بەڵام گەورەترین هونەری ڕاهێنەر، من هەمیشە لەسەر گواردیۆلا وتومە، هونەری ڕاهێنەر یان هونەری گواردیۆلا تیپ دروستکردن زۆر موهیمە، تۆ بتوانیت چ تیپێ دروستەکەیت. وەکو باسم کرد سەرەتا فۆدین یاریزانێک بووە، یانی مناڵێ بە تۆپی هێناوەتەوە. دۆکۆی هێناوە، مەست ئاکی هێناوە لە بۆرنمۆس کاک بڕیار یعنی کۆمەڵ ئەم یاریزانانە زۆربیان سۆپەر نەبوون لە کە گواردیۆلا دروستی کرد بەڵام هونەری ڕاهێنەر هەر ئەوە یاریزانی گران بەها بێنێت مان یونایتدیش لەم دە ساڵی کۆتایە یاریزانی کڕیوە بەڵام ئەوەی کە ڕاهێنەرێکی گەورەی وەکو گواردیۆلا وەکو ئانچلۆتی وەکو زەیدان پرۆسەیەکی کورتخایەن و مامناوەند خایەن بدەنە دەستی ئەم ڕاهێنەرە بڵێن بتوانی لە ماوەی سێ وەرزە لە یانە پاڵەوانەکان ئێمە دانەبەزین لە ماوەی پێنج وەرزە ئێمە بتوانین پرێمەر لیگ بەدەست بێنین لە ماوەی حەوت وەرزە بۆ نمونە یعنی ئەم پلانی کە من ئەڵێم بۆ نمونە ئەمە ڕێی خۆمە حەوت وەرزە پلانی بخەنە بەردەستی ڕاهێنەر کە تۆ بتوانین یانە پاڵەوانەکان بەدەست بێنیت ئەمە ئێمە لە مان یونایتددا نایبینین ڕاهێنەرێکیان هێناوە پێنج یاریزانی کڕیوە ئەم ڕاهێنەرە لابراوە ڕاهێنەرێکی تر هاتووە چوار یاریزانی پێنجی دەرکردو چواری تری هێناوە یعنی کاتێک کە ڕاهێنەر بە شێوازێکی سەلیقەیی بڕیار ئەدا زۆر مشکلەیە ڕاهێنەر کاتێک یاریزان ئەکرێ ئەبێت چوارچێوەیەک دانێت دەستەی ئیدارە لەگەڵ ڕاهێنەرە چوارچێوە و پلانێکیان هەبێت بۆ کڕینی یاریزان ئایا ئەم یانەیە چ یاریزانێکی نوقسانە لە چ خەتێکە ئێمە ئەبینین ئێستا ڕیال مەدرید چ یاریزانیش کڕیوە ئیمباپی ئیمباپی کڕیوە لە ماوەی سێ ساڵی رابردوو هەمیشە لە گفتوگۆدا بوون نەهاتووە لەبەر ئەوەی کە ڕیال مەدرید یانێکی سەروەتمەند و دەوڵەمەنە و یانە پاڵەوانەکانی بەدەستهێناوە لە ئەنجامی بەدەستهێنانی یانە پاڵەوانەکان دەستکەوتێکی باشی دەستکەوتووە ئەبێت ئەم پارەیە بچێتی کۆمەڵ یاریزانی زۆر بێنێ بۆ ئەوی بەهێزتر بێت دیفاع بکات لە نازناوەکەی نەخێر تەنها یاریزانێکی سۆپەر هێناوە ئەم یاریزانە سۆپەرە هێناوێتی خاوەنی مۆندیالێکە خاوەنی دووەمی مۆندیالێکە یاریزانێکی 25 ساڵ بە ئەزمونێکی 35 ساڵەوە هاتوان زۆر بە پلان ڤینیسیۆسی هێنا و خۆمان ئەبینین لە ڕیال مەدریدا دوور لە بەڕازیل خۆمان ئەبینی ڤینیسیۆس لە ڕیال مەدریدا چی ئەکات یعنی ئەمە ئەو گرفتەیە کە مان یونایتد پێو ئەناڵێنێ بەڵام گواردیۆلا پێش ئەوەی من هەمیشە وتومە لەسەر گواردیۆلا پێش ئەوەی ڕاهێنەر بێت مدیرە سەرۆکی یانەیە، هاوڕێی یاریزانەکانە. کاتێک کە ئەتوانێت تیپێک پلانێک داڕێژێ، پلانێکی کورت خایەن لەگەڵ مامناوەندا داڕێژێ، بتوانێت تیپێکی تۆکمە دروست کات و بەرنامەکە بخاتە بەردەستی دەستەی ئیدارە و سەرکەوتنیش بەدەست بێنێت. پرێمەلیگ کۆنترۆڵی پرێمەلیگی کردووە، یانە پاڵەوانەکانی بەدەست هێناوە و ئەگەر نەگەڕێنەوە بۆ یانە پاڵەوانەکانی ڕابردوو وەکو کۆنترۆڵ و ئیستیحواز و شایستەی ئەبوایە ساڵی ڕابردووش مان سیتی بیبردایە بەڵام ئێمە ئەمە لە مان یونایتددا نابینین مان یونایتد. ئەوەی کاک بڕیار زۆر جوانە کە ئەو یاریزانی پێویستە بەڵام من دڵنیات ئەکەم مەزراوی ژێنێت دیلیختی ژێنێت بە هەمان گرفتی کە ئێستا پێ و ئەناڵێن پێ و ئەناڵێنێت زۆر احتیمالێکی زۆرێ سبە یاری بەیانی بەرێتەوە مان یونایتد چونکە پاڵەوانێتیەکە 90 خولەکە بەڵام من زەمانت ئەیەمێ پاڵەوانێتی پرێمە لیگی 38 هەفتەی داهاتوو سیتی پێش یونایتد بکەوێت بە جیاوازی خاڵێکی زۆر. بڕیار گیان ئەو گرفتانەی مامۆستا ئاماژەی پێکرد جیا لەوە شتێکی کەش هەیە کە مانچستەر یونایتد پێوەی بناڵێنێ و مانچستەر یونایتد پێویستی بە چییە بێ بۆ وەرزی نوێ؟ زۆر بە جوانی کاک هیوا دەستی خستە سەر خاڵەکان یعنی گرفتی کارگێڕەکە ڕوونە ینی لە ڤانغال لە مۆرینۆ هەمان لە دوایەوەی کە ڕاندراتی ماشێنەدیان جێشتۆ لە لێدوانەکانیانە یان لە دیدارە ڕۆژنامەوانەکانیاندا ئاماژەیان بەوە کردووە کە ئێمە وەک ئامادەکاری مێرکاتۆ لیستی کڕینی یاریزانمان خستۆتە بەردەست کارگێڕی مانچستەر یونایتد پێمان وتووە یەکەم فڵان یاریزانمان ئەگەم یاریزانە ناو دووەم ئەگە دووەم ناو سێم ڕێک سێمان بۆ کڕاوە یعنی گفتوگۆکان لە مانچستەر یونایتد بۆ یەکەم سەر ناگرێت دووەمیش سەر ناگرێت دێن سێیەم دەکڕن هەردوو ڕاهێنەرەکە تاکید لەسەر ئەو قسەیە دەکەنەوانێ بەڵام ئێستا ئەتوانین بڵێین کارگێڕێکی نوێ هاتۆتە پێشەوە بە سەرکردایەتی ڕاڵف کە بەپێی ئەو پشک و ڕێککەوتنی کە کڕیوێتی دەبێت خۆی ئیدارە ئەم یانەیە بدات هاتووە گۆڕانکاری لە ستافی ڕاهێنەراندا کردووە نستەڕۆیەناوە و دوای ئەوەی کە گەڕان بە نێو گۆڕەپانی ڕاهێنەرەکانی ئەوروپادا کەسیان بۆ ڕازی نەبوو و کەسی بژاردەی باشیشیان نەبوو، گەڕانەوە دواجار بۆ لای تین هاگ گفتوگۆیان لەگەڵا کرد، پلانیان داناوەتەوانێ و گرێبەستەکەشیان بۆ نوێ کردووەتەوانێ. بەڵام کاتێک دێیتەوە سەر مێرکاتۆ، یانی بەڕاستی من سەرنجم دووبارە لەسەرەوەیە یاریزانێکی وەکو لینی یۆرۆ 70 ملیۆن ڕاستەوخۆ فشارە بۆ سەر ئەم تیپە، فشارە بۆ سەر ئەم ڕاهێنەرە، یانی یاریزانێکی زۆر لاو، تۆ نەچوویت نازانم یاریزانێکی بەرگریکاری وەکو کالافیۆری بکڕی یانی کالافیۆری بۆ ئاستە بەرزە لە یۆرۆیە بە ئیتاڵیاکی ئیتاڵیاکی زۆر خراپ کالافیۆریک بۆ ئاستەوە دەرکەوت ئەرسیناڵ بە 50 ملیۆن کڕی یانی بە 45 ملیۆنی cash لەگەڵ 5 ملیۆنی گۆڕانکاریەکان و شیرنی گرێبەستەکەیە ئەی تۆ چۆن دەچیت 70 ملیۆن دەدەی بە لینی یۆرۆیەک کە بەڕاستی وەکو دەگوترێت لە لیلیژا خاڵی بەهێزی تیپە نەبووە. تەنها ئەوە بووە ریال مەدرید وەکو مەوهیبەیەکی فەڕەنسی بۆ داهاتوو سێری کردووە، ریال مەدرید گرنگی پێداوە، گفتوگۆی لەگەڵا کردووە، لەگەڵیشا رێکەوتووە، بەڵام ریال مەدرید ئامادە نەبووە 70 ملیۆنی پێبدات. یانی رۆژنامەی مارکا ئەڵێ یانەی لیل پێی وتووە، وتی ئەگەر ئەم وەرزە نەچیتە مانچستەر یونایتد بە درێژایی وەرزەکە لەسەر کورسییە دەگەبی. چاوەڕێی ئەوە نەکە یاوین داهاتوو بچێتە ئەم وەرزە لینی یۆرۆ لەسەر کورسییە دەگی لیل بوایە وەرزی داهاتوو ریال مەدرید نەیەت ئەو یاریزانە قەت نەدەویست. بۆیە ئەمە یەکێکە لە گرێبەستەکان. ئەوی دیکە زیرکزی، بەڵێ زیرکزی یاریزانێکی زۆر باش بووە لە وەرزی رابردوو لە خولی ئیتاڵی لە بۆڵۆنیا یاری کردووە، ئاستێکی باشی هەبووە، هێرشبەرێکی زۆر باش بووە. ئەمە دەتوانێت ئیسفادەی لێ بکات. بەڵام یاریزانەکانی دیکە عنی گرێبەستی وهای نەکردووە. ئێمە بینی وەرزی رابردوو راشفۆرد لە دەرەوەی ئاستی مانچستەر یونایتد بوو. ئەنتۆنی بە هەمان شێوە، سانچۆ گرفتی لەگەڵ یا بۆ تا ئێستاش نازانرێت ئایا گرفتەکان چارەسەر بوون؟ بەڵێنی داوە وەرزە زۆر باش. بە بەڵێن نابێت. ینی ئۆنانا لە سەرەتای وەرزی ڕابردوو بەڵێنی هاوڕێکانی چارەسەر وەکو ئەوەی کە گۆڕانکارەکان کراوە پێی دڵخۆشن ئێمە بێت سەرەتای ئەجوای یانەش گرنگە بۆ ئامادەکارەکان لە پێنج یاریە سێ یاری شکستێنەوە دو یاری بردوێتوانێ با بڵێن ئەمە ئامادەکاری و تاقیکردنەوەی یاریزانی لاو بووە و تاکتیکی جیاوازی جێبەجێ کردووە و بەڵام سەرەتای وەرز دە هەفتەی سەرەتا بەڕاستی بۆ تێناک تاقیکردنەوەی زۆر قورسە لەبەرئەوەی خاڵی زۆر لەدەست با کەواتە ئەم ڕاهێنەرە هیچ گۆڕانکاریەکی نەکردووە و شایستەی ئەوە نەبووە گرێبەستەکەی بۆ نوێ بکەنەوە. من کاتی بەرنامەکەم بەرەو کۆتا ئەچێ گەر شتێکت مابێ کاک هیوا وەک دوا وتەت لەسەر یاریەکە یا کە. پێم وابێ وەکو باسمان کرد. پێشبینی ناڵێن خوێندنەوە ئەڵێن. وەکو باسمان کرد بەڵێ بڵێیت لەسەر کاک برار باسی لەوەی کرد کە مان سیتی پێ ئەچێت کە بە یەدەک یاری بکات یان بە کۆمەڵ یاریزانی لاو لە بەرەوەی مان سیتی بەردەوامە لەسەر نازناوەکان لە بەسەر بەدەستهێنانی نازناوەکان بەڵام بۆ تینهاخ زۆر قورسەوێت بەڵام ئەمەش هۆکارێکە بۆی کە مان سیتی فشاری کەمتر لەسەر بێ ئەم فشار کەمترش لەسەر بوونەش وا ئەکا کە بە شێوازێکی باشتر یاری بکەم من پێم وایە پێشبینیی کەشم وایە کە تینهاخ لە کۆتای وەرزە تا کۆتای وەرز بەردەوام نەبێت من ناڵم چەند هەفتە یان نیوەی وەرز بەڵام کۆتایی وەرز وەکو ئەڵمانەکان پەندێکیان هەیە ئەڵێن بەفری زستان نابینێت. خوا مامۆستا لەگەڵ تیناوی ئاستەکەم لە ژنایەتی مامۆستا هیوا سای سپاس بۆ تۆ سپاس بۆ بەم شێوازە مان یونایتد یعنی ناگاتەوە ئاستێک کە ئەرسناڵ و لیڤەرپوڵ و مان سیتی هەیە. دەستان خۆش. دۆزێ دوورە لە ئاستی ئەوانە دوورە بەڵێ. ڕێرتا سپاس سپاس بۆ تۆش. خۆشەویستان سپاس بۆ ئێوەش کە تاکو ئێستا بینەر بوون. لە خواتان ئەسپێرم.